چۆمان و ڕەواندز گربوونەوەیەکی ناڕەزاییان دژی توندوتیژی بەرامبەر ڕۆژنامەنووسان و ئیدانەکردنی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی ئەنجامدا. لە بەیاننامەیەکدا ئەو ڕۆژنامەنووسانە ڕایانگەیاند تاوەکو بە ئاشکرا بکوژانی ڕاستەقینەی ئەم تاوانانە بۆ ڕای گشتی ئاشکرا نەکرێن، ئەوا دەسەڵاتی سیاسی بەرپرسیارێتی ئەم کەیسە و سەرجەم کەیسەکانی تری تیرۆری ڕۆژنامەوانانی لە ئاسۆدایە. لە بەشێکی تری بەیاننامەکەدا هاتووە، تیرۆری ڕۆژنامەنووسان و نووسەرانی ئازاد هەڕەشەیەکی گەورەیە بۆ سەر پرۆسەی سیاسی و ئاشتی کۆمەڵاتی لە هەرێمی کوردستاندا. ڕۆژانە ڕۆژنامەنووسانی سۆران و چۆمان و ڕەواندز داوا لە خەڵکی هەرێمەکەن کەیسی تیرۆر بە کەیسی خۆیان بزان و لە ئاست ئەم تاوانە بێدەنگ نەبن و تا ئەو کاتەی تاوانباران ئاشکراکرێن و بە سزای یاسایی دەگەیەنرێن. ڕۆژنامەنووس کاتێ تیرۆر ئەکرێ داوای مافی خەڵک ئەکا، دەیەوێ گەندەڵیەکان ئاشکرا بکا، گەندەڵی ئاشکراکردن و نیشاندان و ئاشکراکردنی گەندەڵکاران دیارە مافی خەڵکە، نەک دەبوایە ڕۆژنامەنووسان و ڕاگەیاندکاران ئەمڕۆ کۆببانەوە گردبوونەوەیان سازدابا، بەڵکو دەبوایە سەرجەم تین و توێژەکان ئەم گردبوونەوەیان سازدابایە. لە هەرێمی کوردستاندا کەوا بەردەوام باس لە مافی ئازادی ڕۆژنامەگەری ئەکا بەڕاستی ئەو مافی ئازادیە ئەخرێتە ژێر پرسیارەوە، کەوا دەبینین بەردەوام ڕۆژنامەنووسان لێرە و لەوێ شەهید دەکرێن لەسەر ئازادی ڕادەربرین. هیوادارین حکومەتی هەرێمی کوردستان ڕێگری لەم کارانە بکات و بەدواداچونی بۆ بکات. بەداخەوە دیسان هەواڵی تیرۆرکردنی ڕۆژنامەنووسێکی دیکەمان 20، ئەویش کە لەسەر ئازادی ڕادەربڕین بوو. بۆیە ئێمە ئەمڕۆ وەک ڕۆژنامەنووسانی سۆران هاتین لێرە گردبوونەوەیەک ئەنجام بدەین بە مەبەستی ناڕەزایی دەربڕین و بە توندی ئەو کارە ئیدانە ئەکەین کە دیسان دەستێکی ڕەش خۆی گەیاندە گیانی ڕۆژنامەنووسان. ڕۆشنبیران و ڕۆژنامەنووسانی قەزای شارەزوور گربوونەوەیەکی ناڕەزایان دژی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی.